سەلامی خواتان لێبێ لە بەرنامەی ئەمجارە چەند زانیارێکی گرنگ دەخەینە ڕوو دەربارەی ژیانی پێخەمبەر محمد. ناوی محمد کوڕی عەبدوڵای کوڕی عەبدولموتەڵیبە لە دوازدەی ڕەبیعی ئەوەل لە ڕۆژی دووشەممە لە ساڵی فیل لە شاری مەکە لە دایک بووە کە دایکی پێخەمبەر کۆچی دوایی کردووە پێخەمبەر تەمەنی شەش ساڵان بووە پێخەمبەر درودی خوای لێ بێ لە تەمەنی یەک جار حەجی کردووە پێخەمبەر درودی خوای لێ بێ سێ کوڕی هەبووە ناویان قاسم و عەبدوڵا و ئیبراهیم وە چوار کچی هەبووە بە ناوی زەینەب، ڕوقیە، ئوم کەلسوم، فاتیمە. پێخەمبەر درودی خوای لێ بێ پێش ئەوەی کۆچی دوایی بکات 14 ڕۆژ نەخۆش کەوت لە ماڵی عائیشە. پێخەمبەر درودی خوای لێ بێ لە 40 ساڵی لە شاری مەککە لە ئەشکەوتی حەڕا لە حەڤدەی مانگی ڕەمەزان سروشی بۆ هات. گەورەترین موعجیزەی پێخەمبەر درودی خوای لێ بێ قورئانی پیرۆزە. یەکێک لە کارە گرنگەکانی پێخەمبەر ڕزگارکردنی مرۆڤ بووە لە کۆیلایەتی. دوا وتەی پێخەمبەر درودی خوای لێ بێ نوێژەکانتان بکەن لە خودا بترسن و لەگەڵ هاوسەرەکانتان باش بن. پێخەمبەر درودی خوای لێ بێ لە تەمەنی 63 ساڵیدا کۆچی دوایی کردووە. لە ڕەوشتە بەرزەکانی پێخەمبەر درودی خوای لێ بێ ڕاستگۆیی، دەستپاکی، دەمپاکی، لێبوردەیی، ڕووخۆشی، نەرمونیانی و تێکۆشەری. تا بەرنامەیەکی تر بە خواتان دەسپێرین.